دەربارەی ڕووداوی خیاڵی حەمەد ڕاستی غەمێکی زۆر گەورە بۆ من بە تایبەتی بۆ یەکێتی بەگشتی ئێمە کە چووینە سیروان دوای ماوەی چەند ڕۆژێک هاتن ئاگاداریان کردن وتیان ئەبێچی تەخسەڵی حەمەد سەد کەس و هەڵبژێرن لە سەرماندیەکە سەد کەسی باش هەڵبژێرە و چوو خیاڵی حەمە کە من چوومە ئەوێ دوای دوو ڕۆژمانەوەمان لا خیاڵی حەمە جوند و ئیسلام لەوێ مەلاکەی تەفەکڕۆ چەند پیاوێن باخولیان نار بۆ لای من کەوا پرسیارێکی مەسوولیە و هێزەیە هاتن لای من وتم فەرموتە کاکە ئمە لەلایەنی دو ئیسلام هاتین بۆ ئەوەی ئێوە لەم دێ بکشێنەوە بۆ دواو بگەڕێنەوە بۆ ئەوەی کێشە ڕوونەدا بە ڕاستی ئێمە هەڵێ بەرەبینەوە ئەگەر ئێوە نەدەڕم ئیتمش هەر جوابی مەلاک وشتەکانم داوە بە ڕاستی من ئەمرم جێکرام فەرماندەیەکی ئاسکەریم بە ئەمر حکومەتی ئەمر جێکرەمەوە ئیتر بۆ ئەو ڕۆژ بووە بە بەیانیەکەی تەمانەمان ئەسر بووە بێنێ نادوجان نادیان حتا لە دەوری سەعاتێ شەڕ دەستی پێکرد و ئەو بوو بۆ هۆی کوژرانی سلوسێ کەس وە لە دوای ئەوشا من زیاتر چی ئەو پێ ناخۆش بوو بەڕاستی جەستەی ئەو برادرانە هەمی شێوانرا بوو هەمی خراب کرا بوو هەمی سپاسودەتیان بەست بوو بە قاسودەتیان پەڕی بوو نەتعەفو نەبەست بوو بەڵام بالعەکسی ئەوە بوو وەس ئەڕووداوە من قەناعەتم بە وەس ئانایکرد وە لە ڕاگەندەکانی یەکێتی خۆمانە بەڕاستی کارێکی وای کرد کارێکی وای کرد کەوا قەناعەت خەڵک قەناعەت بۆ وەسع بکات بەڵام بالعەکسەوە کە من قەناعەتم پێ نەکرد لەبەرەوە نزیک خۆ مەسوولی هەوێزە بوو بەڵام ئەوە بەڕاستی لەلایەنی مسرکردایەتی یەکێتیوە ئەو وەسعا ڕوویدا بۆ جەسەن ناشنکردنی و بۆ لایەن بەرامبەرەکەی ناشنکردنی لایەن بەرامبەرەکەی بڵێن وەکو جوند و ئیسلام وای لێکردووە بەڵام ئەوە شتێکی ڕەوان نەبوو حەق نەبوو وا نەبوو لاقەیان کردبوون نەسران بڕێ بوون نەقاشیان بڕێ بوون لەلاقەیان کردن بۆ شێوە بالعەکس بۆ ئەوشتە خەڵکی ئاوایەکە هات بۆ لا وتی ئەوە شتێکی وا نەبوو هەتاکو لای ئێمە بوو بە سەلامەتی دەرچوو بوو بەڵام کە لای ئێمە نەماهیتم ئێمە نازانی جارمەکرد لە برادەرەکانی خۆمان لە پێشمەکانەوە کە دەرچوو بوو وەڵای بە نەمان بینیوە قاچ و دەست و ئەوان بڕن ئیتر دوای ئەوە نازانم بەڵام من پێم وایە هەر لەلایەنی سەرکردایەتی کێتەوە بە پیلانی هیدارۆژدا ئەوەس ئانڕوودا بۆ ئەوەی لایەنە بەرامبەرەکەی ناشین پێکرد